لە کاتی نەبوونی و دەستکورتیدا کە تاقیکردنەوەی خوایە، با ژن و مێرد ئارام بگرن، لەززەت لەو کەم دەستیان وەرگرن. کاکە خوا کەمێکی داوە بە چێژەوە وەی بیخۆ. وەڵا نیسکێنە بخۆی نان و ماست بخۆی دەتوانی چێژی لێ وەرگری، ئەگەر بە ئاژاوەی خێزانی قەل لەبەر دەمتا بێ بە برنجی کوردێوە بە خوا وا ئەزانی زەهرت خواردووە. ئەو کەمەی کە هەتانە چێژی لێ وەرگرن، شوکرانەی خوای لەسەر بکەن، هەوڵیش بدەن بە حەڵاڵی خواش زیادی دەکا. خوشکی بەڕێز بە تایبەتی لە کاتی نەبوونی مێردەکەتدا بۆڵەبۆڵی بە سەرا مەکە. مادەم درێخی ناکا، تەمبەڵ و تەوەزل دانەنیشتووە، بن دیوار نییە، حەزی بە کار و کەسابەتە، ڕزقەکەش ئەوەندەیە، بازاڕەکە وایە، زروف و زەمانەکە و کەسابەتەکە وایە، ئەوەی هێنایەوە بە زۆری تەماشاکە. بە بە بێنرخی لێی وەرمەگرە، دەست خۆشی لێ بکە، قەدری بگرە. پیرەمێردی شاعیر وتوویەتی، ئازا لە جەنگا، خوێش بە زەبوونی، دۆست بە تەنگانە، ژن بە نەبوونی. ئەمانە بە ئەوە تاقی دەبنەوە. ئازا لە جەنگا دەرەکەوێ نا لەبەر سپلیت و لە بەدیار تەلەفیزۆنەوە کابرا باسی جەنگ دەکا و ئەڵێ وامان کرد و وەڵڵا لەوێ بووم ئەو لەشکرەم ڕاو دەنا. وەرە بچۆ مەیدانی جەنگەوە با تۆپ و تەیارە و ساروخ و درۆنت لەسەر بێ و گوللەی دۆشکە لەم لاولات بکەوێ، ئازا لەوێ دەردەکەوێ. لەوێ دەردەکەوێ ئازایە کە مەیدان بەجێ نایەڵێ. ئەینا مەیدانی قسە کە جەنگ نیە و هیچ نیە و شوێنت گەرمە خۆشە. خوێش بە زەبوونی، خزم لە کاتی لێقەومانا فریات دەکەوێ. لەو کاتەی زەبوونی، نەداری، لێکەوتووی، بۆت دەردەکەوێ کێ خزمی ڕاستەقینەتە. دۆست لە بە تەنگانە، لە کاتی تەنگانەدا ڕەفیقی چاک و خراپ لێک جیا دەبێتەوە. لە تەنگانەدا دۆستی ڕاستەقینە پشتت تێ ناکا. ژن بە نەبوونی، ژنێک کە بەڕاستی تۆی خۆش بوێ، کە بەڕاستی تۆی بوێ لە نەبوونیدا بۆڵەبۆڵت بەسەرا ناکا. داواکاری خۆی دەکا لە حەدی مەعقولا، تەبیعەتی ژنان وایە. بەڵام مێردەکەی ناڕەحەت ناکا. هانی نادا بۆ حەرام خواردن، هانی نادا بۆ پەلەقاژەی زیاد، هانی نادا بۆ ژیان تاڵ بوون. ئەوەی کە دەیهێنێتەوە بە حورمەتەوە بە زۆر لێی وەردەگرێ و دوعای خێری بۆ دەکا. داواکارم لە خوای پەروەردگار ماڵەکانمان پڕ خێر و بەرەکەت کا، ژیانی هاوسەری هەموو لایەکمان پڕ خێر کا، لە کەموکوڕیەکانمان خۆش بێ یەکەم بۆ خۆی و دڵمان گەورە کا بەرامبەر بە یەکتر و ئەو کوڕ و کچانەش کە تا ئێستا نەچوونە پرۆسەی هاوسەرگیریەوە خوای گەورە کاریان بۆ ئاسان کا، هاوسەری حەڵاڵیان بە نسیب کا، هاوسەری باشیان بە نسیب کا، لە پرۆسەی هاوسەرگیریدا سەرکەوتوو بن و خوای گەورە لە هەموو پرۆسەکانی تری ژیاندا هەموو لایەکمان شاد و سەرکەوتوو و سەربەرز کا، لەگەڵ ئێوەی ئازیزیشدا.